ئەزیزانم سڵاوتان لێبێت و ئێوارەتان باش، دەمانەوێت ئەم پڕۆگرامەش باس لە نەخۆشی شەکرە بکەین، ئەو کەسانە کێن کە زیاتر تووشی نەخۆشی شەکرە دەبن و ئەو کەسانەش کە تووشی شەکرە دەبن چی بکەن بۆ ئەوەی زیاتر خۆیان بپارێزن و ئەو چارەسەرانە چین کە دەبێت لای پزیشکەکان وەری بگرن. بۆ ئەم بابەتەش میوانداری دکتۆر سوارە عەلی مەولودمان کردووە پزیشکی پسپۆڕی هەناوی. دکتۆر بەخێربێیت. زۆر سپاس بۆ ئێوە. زۆر سپاس بۆ تۆش. دکتۆر سەرەتا باس لە ماکەکانی شەکرە بکەین و جۆرەکانی شەکرە بە شێوەیەکی کورت بۆمان باس بکەیت. بەڵێ شەکرە وەکو هەموو نەخۆشیەکانی تر نەخۆشیەکی درێژخایەنە. شەکرە یان ئەوەتە لە ئەنجامی ئەوە دروست دەبێت کەسەکە ئینسۆلین لە لەشیا نییە پێویستە کە ئینسۆلین بەکار بێنێ ئەمە کە شەکرەی جۆری یەکە خۆشبەختانە 10% ئەم خەڵکانە جۆری یەکن 90% جۆری دوون. جۆری دوو بریتیە لەوەی کەوا کەسەکە ئینسۆلینی هەیە بەڵام resistant و بەرگریەک هەیە لە شانەکانی لەش بۆی کە ئەو ئینسۆلینە ئیش کا کە جۆری دووی پێ وترێ کە زۆربەی خەڵک لە جۆری دووە. هەنێ جاریشمان هەیە شەکری سکپڕیمان هەیە کەسەکە تووشی شەکرە ئەبێت لە فەترەی سکپڕی دواتر باش ئەبێتەوە. هەنێ جاریش هەیە شەکرە بەهۆی هۆکاری ترەوە دروست دەبێت ئەمانە کەمترن. ئەوەی کە زۆر باوە ناو خەڵکە شەکرەی جۆری دووە کە پێویستی بە خۆپارێزی جار هەیە پێویستی بە حەبێک دوان ئەبێت بۆ کۆنترۆڵ کردنی کە ئەم جۆرەشیان وەکو باسمان کرد بەرگری شانەکان هەیە دژی کاری ئینسۆلین. ئیتر ئەمە زۆرترین باویانە. شەکرە نەخۆشیەکی بڵێن جیهانیە ڕوو لە زیاد بوونە هۆکارەکەشی ئەوەیە خەڵک بەرەو قەڵەوی ئەچێ بەرەو ستایلی دانیشتن ئەچێ خواردنەکانی کە ئەیخۆن ئەو خواردنە کە یارمەتی ئەدەن کە بە ئاسانی تووشی شەکرە بن دەرکەوتووە 90% ئەو کەسانەی کە شەکرەی جۆری دوویان هەیە قەڵەویشیان لەگەڵە لەبەرئەوە شەکرە ڕوو لە زیاد بوونە پێشبینی ئەکرێت تاوەکو 2030 تەقریبەن 500 بۆ 600 ملیۆن کەس لە جیهانا تووشی شەکرە بێ یانی تۆ پێش بێنە بەر چاوی خۆت لە هەر 14 بۆ 15 کەس کەسێک تووشی شەکرە ئەبێت لەبەرئەوە دیاردەیەکی جیهانیە زۆر جار هەیە ڕەگەز و نەژاد فەرقەکە بۆ منە ڕەش پێستەکان لە سپی پێستەکان زیاترن هەنێ ناوچە وەکو ناوچەی خۆمان زیاترن ناوچەی تر لە وەکو لە ئەوروپیەکان ئیتر ئەمانە هەموو هۆکارن بۆ ئەوەی کەوا شەکرە بەردەوام ڕوو لە زیاد بوون بێت. واتە ئەو کەسانەی کە قەڵەون و کێشیان زیاترە دەبێت زیاتر ئاگاداری خۆیان بن. بە دڵنیاییەوە یەکێک لەو ڕێنمانەی کە لە جیهانا بڵاوە هەر کەسێک کە قەڵەو بێ یەکێک لەو پشکنینانەی کە بە شێوەی ڕۆتینیات ئەبێ بیکا شەکرەیە. بەڵێ کەسێک کە توشبووی شەکرەیە و توشی شەکرە دەبێت و ڕێژەی شەکر لە جەستەیدا بەرزە چۆن دەردەکەوێت؟ ئەو نیشانانە چین کە لەسەر جەستەی کەسەکە دەرەکەوێت؟ بەڵێ نیشانەی شەکرە لە جۆری یەک لەبەرئەوەی ئینسۆلین لە لەشیا نییە نیشانەکانی زۆر بەپەلەن، کەسەکە کاتێک تووشی شەکرەی جۆری یەکە بێت لە ماوەیەکی کەما دەستنیشانەکرێت، لەبەرئەوەی کەسەکە هەر لە سەرەتاوە دەمی وشکە بێ، زوو زوو میزەکات، زوو زوو برسی ئەبێت، بێ هێز ئەبێت، تووشی وشک بوونەوە ئەبێت، لەبەرئەوە زۆر جار هەیە کەسەکە تووشی هێڵنج و ڕشانەوە و ئازارێکی سکە بێت، ئەگەر بێت و لە ماوەی کەما دەستنیشان نەکرێت بە ناچاری ڕوو ئەکاتە خەستەخانە و فریاکەوتنەکان، لەوێ شەکرەی جۆری یەک دەستنیشان ئەکرێت لەبەرئەوەی ئینسۆلین لە لەشیا نییە، کە لە ئینسۆلین لە لەشیا نەبوو ناچارە بە دوای چارەسەرا بگەڕێت، بەڵام جۆری دوو وەکو جۆری یەک نییە، لەوانەیە نیشانەی هەبێ لەوانەیە نیشانەی نەبێ. لەبەرئەوە ئەبینیت کەسەکە ئەگەر نیشانەی هەبێت لەوانەیە کەسەکە هەست بە بێهێزی بکات وەکو جۆری یەک هەست بە ئەوە بکات کێشی دائەبەزێ یان کێشی جار هەیە کێشی دانابەزێت لە جۆری دوو دەمی وشکە بێت وەکو ئەوی تر هەستەکە برسیەتی بەردەوام شەوان خەبەری بێتەوە بۆ میزکردن کە بە شێوەیەکی دروست نابێت خەبەری بێتەوە ئەبینین کەسەکە چونە توالێتی زۆرە بێت بالمقابل کەسەکە هەست بە هیلاک و شەکەت و ماندووبونێکی زۆرەکات ئەمانە هەموو نیشان لەوانەشە کەسەکە هیچ نیشانەشی نەبێ لەوانەیە کەسەکە بەس بەردەوام گرفتی هەوکردنی میزەڕۆی هەبێ فترێک چارەسەر وەرەگرێ مانگی تر دووبارە ئەبێتەوە مانگی تر دووبارە ئەبێتەوە تا پشکنینێکە ئەبینی شەکرەی هەیە جار هەیە کەسەکە هیچ نیشانەی نییە بە ماکەکانی شەکرەیەت بۆ منە زۆر جار ئێمە لە بوژانەوەی دڵ ئەوە ئەبینین کەسەکە بە جەڵدەی دڵ هاتووە بۆ خەستەخانە لە کاتی داخڵ بوونەکە پشکنینی شەکرەی بۆ ئەکەین بینی شەکرەکەی بەرزە کەس شەکرەی هەیە لەبەرئەوە جۆری دوو زۆر جار هەیە 40% خەڵکەکە یانی بە بێدەنگی یەن یانی نیشانەیان تیا دەرناکەوێت کەم نیشانەیەکی هەیە کەسەکە گوێی پێ نایەت ئەڵێ لەوانەیە هی ئیشەکەم بێ هیلاک بم خەوم باش نەبێ ئەم فترەی قەلەق بم. ئەم بابەتانە. لەبەرئەوە گرنگە بزانی کێن ئەم کەسانەی کە تووشی شەکرە ئەبن. بۆی کەسەکە گەر زانی ئەم کەسانە مەترسیدارن بۆ تووشبوون بە شەکرە، پێشوەختە پشکنینی خۆی بکا نەک چاوەڕێ بکە تا نیشانەکان یان خوانەخواستە بە ماکەکانی شەکرە بێت. ئەو کەسانەن یەکەم کەسی قەڵەو، هەموو کەسێکی قەڵەو یان کێشی زۆر بێ ئەبێ پشکنینی شەکرە بکات. چاوەڕێ نەکا نیشانەی تیا دەرکەوێ و ئینجا ئەو بێت بۆی لەبەرئەوەی مەرحەلەی پێش شەکرەمان هەیە. معەڕەزە بۆ توشبوون بە شەکرە کەسە ئەو وەکو کەسانەی باسمان کە کرد کێشی جۆری زیادە. 2% 90% قەڵەویان لەگەڵە لەبەرئەوە هەر کەسێک کە قەڵەو بوو ئەبێ شەکرە بکا ئەمە یەک دووهەم هەر کەسێک لە خێزانەکەوە بێت شەکرەیان تیا بێت بۆ منە بۆ ماوەی دایکی شەکرەی هەیە باوکی شەکرەی هەیە خوشک و براکانی شەکرەی هەیە یانی ئەم کەسە معەڕەزە تووشی شەکرە بێ لە هەر قۆناغێک لە قۆناغەکانە. ئەبێ ساڵانە شەکر فەحسی شەکر پشکنینی شەکرە بکات. سێهەمیان هەر کەسێک ئەم گروپی مەترسیدار بێ بە نەخۆشیەکانی دڵ بۆ منە کەسەکە چەوری خوێنی هەیە زەختی لەگەڵە نەخۆشی دڵی هەیە ئەمانە گروپی مەترسیدارن لە زمنی پشکینەکان ئەبێ پشکنینی شەکرەش بکات هەر بەوە نەوەستێ وەڵا من قەستەرە و شەبەکە و باڵۆنم کردو عەیبم نییە ئەبێ پشکنینی شەکرەش بکات لە پشینی متابعەیە لەبەرئەوەی معەڕەزە تووشی شەکرەش بێت. چوارەم نەژاد بۆ منە ڕەگەزی بۆ منە کەسەکان ئەگەر بێت و ئاسیایە بن خەڵکی ئاسیان خەڵکی ئەم ناوچەیە بن ڕێژەی شەکریان تیا زیاترە وەک لە خەڵکانی تر ئەبێ ئەمانە پشکنینی شەکرە هۆکارەکەی چیە دکتۆر؟ هۆکارەکەی بۆ منە بۆ ماوەی دەورە بینێت هۆکارەکەی ستایلی ژیانەکە خواردنەکان دەورە بۆ منە لە ژەمی سەرەکی خواردنەکانی خۆمان زۆربەیان کاربۆهایدرێتە، بەڵام لە دەریای ناوەڕاست بە پێچەوانە زۆربەی خواردنەکانیان پێکهاتەی کاربۆهایدرات و شەکرە نییە. ئەمە یەکێک ترن لە هۆکارەکان، یانی چەند چەند فاکتەرێک هەیە، هەموو جارێک کە باسی شەکرە ئەکرێت پێ دەوترێت multi factor، یانی لە چەند ڕوویەکەوە فاکتەر کۆ ئەبێتەوە ئینجا شەکرەکە دروست دەبێت. یان کەسێک هەر کەسێک لە کاتی سکپڕی تووشی شەکرە بوو، ئەمە معەڕەزە جارێکی تر تووشی شەکرە بێت. بەبێ حەملەکەش لەبەرئەوە لە دوای حەملەکەشەوە. لە دوای حەملەکەشەوە ئەبێ چاودێری خۆی بکات هەر کەسێک مناڵی ئافرەتێکی دووگیان کۆرپەکەی چوار کیلۆ یان زیاتر بوو ئەمە معەڕەزە توشی شەکرە بێت ئەبێ پشکنینی خۆی بکات لە داهاتوو. دکتۆر هەموو ئەم هۆکارانەی کە باست کرد بۆ خانمێکی دووگیان جیاوازە لەبەر ئەوەی کۆمەڵێک ئەو نیشانانەی کە باست کرد هەر خۆی بە بێ شەکرەش لە خانمی دووگیانا بوونی هەیە کە بێ هێز ئەبێت هەنێ خانم لە کاتی دووگیانیا لاواز ئەبێت کاتێک کەس خانمێکی دووگیان لە کاتی دووگیانیا تووشی شەکرە ئەبێت نیشانەکانی چی ئەبێت؟ حتمما جیاوازە لە کەسێکی نیشانەکانی لەگەر نیشانەی حەملەکە تێکەڵاوە بێت بەڵام مادەم عاتەن لەبەرەوە گرنگە سەردانی بنکەی تەندروستی بکرێت بۆ چاودێری ئافرەتی دووگیان لەبەرەوە لە سەرەتاوە پشکنینی شەکرەی بۆ ئەکەن. هەر شەکرەکەی جۆرێک لە جۆرەکان بەرز بێت پشکنینی تایبەت تری بۆ ئەکەن بۆ منە ئێمە کەسێک ئەگەر تەشخیسی دەستنیشانی شەکرەکەی بکەین پشکینەکانی جیاوازە بۆ منە پێوترێ blood sugar و HbA1c یان فەحسی سێ مانگەی شەکرە بەڵام لە ئافرەت پشکنی تر هەیە پێوترێ OGTT یعنی پشکنێکی تایبەتە ڕێژێکی تایبەت لە شەکر ئەخوا و چاودێری شەکرەکەی ئەکرێت تاوەکو بزان ئایا شەکرەی توش بووە یان نا. لەبەرئەوە گرنگە ئافرەتی دووگیان لە سەرەتاوە سەردانی بنکەی تەندروستی بکات چاودێری شەکرەکەی بکرێت نەک چاوەڕێ بکات وەڵا خۆ حەملەکەش بێهێز دەکا حەملەکەش هێڵنجت بۆ دروست دەکا بەهۆی حەملەکەشەوە میزکردنت زۆر زۆر زوو زوو ئەکەیت ئەمانە نابێ ئەوە ڕێگر بن لەوەی کە تۆ پشکنین شەکرە بکەیت ئەمە وەکو باسمان کرد شەکرە نەخۆشیەکی بێدەنگە زۆربەی نەخۆشە غودەیی و شەکرەییەکان نیشانەی گشتین، نیشانەیەکی تایبەت نین. سە بۆ منە بەردێکی گورچیلە، کەسەکە هاوار لە گورچیلەیەکە. بێگومان خۆی بە ئازاری ئا هەبێت. خۆی بە پەنجەیەک دەستنیشانی شوێنەکەی ئەکا، ئەڵێ بێگومان. ئەم شوێنەم خەریکە ئەتەقێ. بەڵام شەکرە وا نییە. شەکرە نیشانەی گشتی هەیە. کە ئەزانی بێهێزی، بێتاقەتی، زوو زوو میزەکەی دەموشکە بێ، ئەمە هیچ، ئەبێ پشکنین بکەیت. ئەگەر ئەزانی لە خێزانێکی شەکرەتان تیایە، ئەگەر ئەزانی پێشتر تووشی شەکرە بووی، ئەمانە هەموو هۆکارن پاڵت پێوە ئەنێن کەوا زووتر پشکنینەکە بکەیت نەک چاوەڕێ بیت کە شەکرەکەت بەرز بێت و ئەم کات شەکرە بەڵێ بکەیت. دکتۆر کاتێ خانمێکی دووگیان لە ماوەی دووگیانیا تووشی شەکرە ئەبێت تا چەند هۆکارە و تایەتی لەو خانمانە کە کاتێ مناڵەکەی لەدایک ئەبێت لە دوای لەدایک بوونا مناڵەکەی تووشی شەکرە ببێت؟ شتی وامان هەیە؟ بەدڵنیاییەوە شەکرەی جۆری دوو ئەگوازرێت یانی بۆ ماوەی دەوری هەیە وەکو باسمان کرد شەکرەی جۆری دوو سەتا نەوەتیان خێزان عەفوەن سەتا هەشتان هۆکاری خێزانی هەیە بۆ منە لە خێزانەکەیان کەسێک تووشی شەکرەکە بووە ئیتر ئەم کەسە هەر کاتێک قەڵەو بێ. یان خواردنەکانی کاربۆهایدرێت و شەکرەی زۆر تیابێ تووشی یان سترێسێکی زۆری هەبێ یان خەمۆکیکی زۆر هەبێ ئەبێتە دەستپێکی نیشانەکانی شەکرەی. ئەگەر نا ئەو کەسە بۆ ماوەیی معەڕەزە تووشی شەکرە بێت. بە دڵنیاییەوە خانمەکە بۆ بۆ ئەوترێ دایکان بەرپرسن لە کۆرپەکان. هەتا لە کاتی دووگیانی کەسەکە شەکرەی هەبێ ئەگەری هەیە شەکرە بگوازێتەوە بۆ مناڵەکەی. ئەگەر کەسەکە جگەرە بکێشێ ئەگەری هەیە زیانەکانی جگەرە بکێشێتەوە بۆ کۆرپەکەی. لەبەر ئەوە گرنگە ئافرەتی دووگیا ئافرەتی سکپڕ ئەگەر شەکرەی هەبێ پێش بڕیاری دووگیانی بات ئەبێ شەکرەکەی کۆنترۆڵ بێت بۆی تووشی ماکەکانی لە ماوەی دووگیانیشا چاودێری تووشی لەبەرئەوەی ئەگەری هەیە مناڵەکە کێشی زیاد بکات ئەگەری هەیە تووشی شەکرە بێت ئەگەری هەیە شەکرەی دابەزێ بە پێچەوانەوە لەبەرئەوەی ئینسۆلینێکی زۆر لە لەشی ئافرەتەکە ئەگوازرێتەوە بۆ کۆرپەکە بە پێچەوانەشەوە لەوانەیە بەهۆی شەکرەی ناکۆن شەکرەکەی کۆنترۆڵ نەبێ بۆڕییەکانی خوێن کە لە وێڵاشەوە کە ئەچن بۆ کۆرپەکە خوێنێکی کەم بەن بۆ کۆرپەکەی. دەوترێ دەبێتە هۆی خنکانی یان جار هەیە مناڵەکە بەداخۆ ئەمرێ یان جار هەیە گەشەی دوا ئەکەوێ لە جیاتی ئەوەی کە 2 کیلۆ نیو 3 کیلۆ بێ ئەبینین کیلۆ نیوێک لە بابەتە کەمتریش کێشی کەمە بێت. دکتۆر دەمەوێت پرسیارێکی تر بکەم بۆ ئەبێت تووشی شەکرە بین؟ یاخود بۆ کەسێک کە تووشی شەکرە ئەبێت دەبێت ڕاستەوخۆ چاودێری بکرێت و چارەسەر وەربگرێت. جوانە بەداخەوە ئەم دیاردە دیاردەیەکی ناشرینە بینین کەسەکە کە پێی ئەوترێ شەکرەت هەیە پێی ناخۆشە تا ساڵێک دوو ساڵ خۆی ئەدزێتەوە لە دکتۆر ئەڵێ ئەچم خۆم پارێزی ئەکەم یان کاکە بە ئەمە ڕاست نییە من عەیبم نییە برنج ناخۆم نان ناخۆم وەکو باسمان کرد لە سەرەتا 40% یان لەوانەیە نیشانەیان نەبێ شەکرەی جۆری دوو یانی بەس بە پشکینێکی ڕۆتینی ئەزانین کە ئەم کەسە شەکرەی هەیە لەوانەیە هیچ نیشانێکیشی نەبێ لەبەرئەوە گرنگە کە تۆ شەکرەت هەبوو ئەمەت لەبەر چاو بێت یەکەم شەکرە نەخۆشیەکی درێژخایەنە پارێزێکی بەردەوامی ئەوێت مانای ئەوە نییە وەڵام من شەکرەم هەبوو تێم پەڕاند ئەم مستەڵەحە لە ڕووی زانستیەوە ڕاست نییە لە ڕووی زانستی ئەو کەسەی کە شەکرەی هەبێ جارێکی تریش تووشی شەکرە ئەبێتەوە. تۆ لە ئێستایا کێشت دابەزاندووە، خواردنەکان ڕێک کردۆتەوە، دەستت کردووە بە وەرزش و ڕۆشتن، شتێکی زۆر باشت کردووە. بەڵام ئەم ستایلەی ژیانت ئەبێ بەردەوام بێت. بەردەوام بی لەو پارێزەی. لەبەرئەوەی ئەگەر بەردەوام نەبی شەکرەکەت ئەگەڕێتەوە. ئەمە یەک. دووهەم شەکرە خودی خۆی جار هەیە خودی خۆی نییە. گروپ فاکتەرەکانی تر زیا ئەکا بۆ نەخۆشی دڵ. بۆمنە بەهۆی شەکرەوە چەوری لەشت تێکەچێ، بەهۆی شەکرەوە گرفتی ئەبێ لەسەر چاوت، لەسەر گورچیلەت، لەسەر دەمارەکانی دڵت، لەسەر قاچت، لەسەر هەموو بەشەکانی لەشت. لەبەرئەوە شەکرە گرنگ نییە. ئێستا کەسێک کە یەت بۆ پشکنینی شەکرە، ئێمە بەس فەحسی پشکنینی شەکرەی بۆ ناکەین، فەحسی گورچیلەی بۆ ئەکەین، فەحسی چەوری خوێنی بۆ ئەکەین، فەحسی چاوی بۆ ئەکەین ساڵانە بێ چاو بکات فەحسی گورچی فەحسی قاچەکانی بۆ ئەکەین بزانین تەئسیری کردووە لە هەستەوەرەکانی قاچی لەسەر هەر بەشێکی جەستە لەبەرەوە شەکرە جۆرێکە لە جۆرێک ئەگەر بێت و کۆنترۆڵ نەبێ کەسەکە لەوانەیە هەست بە زۆر شتە نەیکات یان بە ماکەکان بێت ئینجا هەست بکە بەوە لەبەرەوە گرنگە لە شەکرە خودی خۆی چارەسەر نەکەی ئەم مەترسیانی بەهۆی شەکرەشەوە دێ ئەبێ لەژێر چاودێریا بێت و کەسێکی تر بۆ منە شەکرەی هەیە و جگەرە کێشە و زەختیشی لەگەڵە. وەڵا من شەکرەکەم عەیبی نیە ئێستا پارێزم کردوە ڕاستە عەیبی نیە بەڵام مادەم شەکرە و زەخت و جگەرە کێشی ئەمە سێ فاکتەرت تایە کە نەخۆشیەکانی دڵ پێشبەختە توشت بێ شەکرە خودی خۆی دوو بۆ سێ جار زیاتر لە کەسێکی ئاسایی نەخۆشی دڵ زیا. پێشترە بۆ ئەوەی کە توشی نەخۆشی. ئەمە یەک، جگەرەش بە هەمان شێوە، زەختیش بە هەمان شێوە وای لێ ئەکات پرۆسەی توشبوون بە زەخت بە دڵ، نەخۆشیەکانی دڵ، جەڵتە و جەڵتەی مێشک و جەڵتەی دڵ و یان وەستان لەسەر گورچیلە یان کاریگەر لەسەر گورچیلە خێراتر بکات. لەبەرئەوە تۆ ئەبێ کەسێک بی جیاواز بی لە کەسێکی تر. ئەبینی زۆر جار هەیە کەسەکە ئەڵێ کاکە من کێشم کەمە. شەکرەم هەیە خۆ من ژیانم نە برنج زۆر ئەخۆم نە نان زۆر ئەخۆم ئەم شەکرە چیم باوەڕم پێ نییە فەحسە غەڵەتە بەس کە ئەچیت پرسیاری لێ ئەکەیت ئەبینی لە خێزانێکەوە هاتووە خێزانەکەی شەکرەیان هەیە ئەمە یەک دووەمیان ستایلی ژیانەکەی دانیشتنە ڕاستە کێشی زۆر نیە بەڵام هەموو کاتەکەی دانیشتنە سێمیان ئەبینی لە ژێر فشارێکی دەروونی ئەمەدا سترێس خودی خۆی فاکتەرێکە بۆ بۆی شەکرە بەردەوام بەرز بێت ئەمە هەموو هۆکارن ئەبە بێت بە گوێرەی پشکنینەکان و بێگەری چاودێری پزیشکەکە یان ڕێنمای پزیشکەکە بەردەوام بیت تەنها قەڵەوی هۆکار نین بۆ شەکرە وەکو باسمان کرد لە چەند ڕووێکەوە هۆکارن خەمۆکی و قەلەقی هۆکارن بۆ ئەوی شەکرەکە زووتر بێت دەرکەوێت یان کۆنترۆڵ نەبێت. یان کەسەکە خەوی ناڕێکە، یان ستایلی ژیانی ناڕێکە، یان خواردنەکانی ناڕێک. ئەمانە هەموو لە هەموو ڕووێکەوە نەخۆشەکە ئەبینیت، نەک لەو ڕووەی کە خۆت قەناعەتت پێیەتی. بەڵێ دکتۆر واتە گرنگیدانی زیاتر بە خواردن و خواردنی سەوزە و میوەکان ئەمە هۆکارێکە بۆی بەدوور بین لە تووشبوون بە شەکرە و ئەو خۆراکانەی کە زیاتر کاربۆهیدراتی تێدایە پێویستەکە لێی دوور بکەوینەوە بە تایبەتی بۆ کەسێک کە تووشی شەکرە بووە. یەکێک لە گرفتەکانی ئێمە چیە لە نەخۆش ئەوەیە کە شەکرەی تووشە بێ کەسەکە ئەڵێ من شەکرەم تووش بووە ئەم حەبە ئەخۆم ئەم حەبە ئەبێ وەکو سحر هەموو شتێک لەناو بەرێ. بەس پارێزی ناکەم. بەس پارێزی ناکەم ئەو ستایلەی خۆم هەیە. ئەبێ زۆر گرنگە هۆشیاری تەندروستی نەخۆش یانی ئەو خواردنەی چ خواردنێک باشە چ خواردنێک خراپە بۆی لەبەرەوەی ستا پەنجای ئەو کەسانی کە شەکران هەن یەک لەسەر دوو یانی دوو نەخۆش بێنیت شەکرەی جۆری دووی هەبێ لە سەرەتا نەک لە کۆتایی لە سەرەتا بەس بە خواردنی تەندروست ئەتوانین شەکرەکەی کۆنترۆڵ کە بەبێ چارەسەر بەڵام لە سەرەتا نەک لە دواتر بەداخەوە کەسەکە هەشت ساڵە شەکرەی هەیە وەڵا من واز لە هەموو حەبێکم هێناوە خۆم ڕژیمەکەم تەواو ئا نا ئەوە نابێت دوای ماک ڕاستە لەوانەیە ئەو دەقە هیچ بۆ دروست نەکات سێ مانگی بەڵام لە ناوەوە لەش کە پرۆسیەکی لە ڕووی زانستیە پرۆسێکی بەرگریە یعنی بۆ منە بەردەوام گرفتی چەوریت هەیە لە ناو لەشتا بەردەوام گرفتی هەرست هەیە بەردەوام گرفتی گورچیلەت هەیە بەردەوام ئەم بەر ئیش پرۆسەیە بەردەوامە لە لەشتا ئیشەکە ماکان تیا دەرەکەوێت لەبەرەوە گرنگە شەکرە ئاتەن کە پێیان ئەڵێم سەرچاوە کاربۆهایدرێتەکان بە شێوەیەکی گشتی ئەبێ زۆر کەم کەنەوە دوو سەرچاوی کاربۆهایدرێت بێکەوە ناخۆن بە دڵنیاییەوە نان کاربۆهایدراتێکی زۆری تیا برنج کاربۆهایدراتێکی زۆری تیا ئەبێ ڕێژەکەی کەم کەنەوە بەیەکەوە نەبێ ئەم ژەمە ئەگەر ژەمێکی سەرەکی بێ جوڵەی لە دواوە بێت خواردنانەی کەوا سوودیان هەیە سەوزەیە یا ئەو میوانەی کەمتر شیرنی تیا بەکاری بێن پاقلەمەنیەکان سەلامەتن ڕۆنەکەت بکەیتە زەیتی زەیتون ئەمانە زان بۆ نە لە ژەمی بەیانەکە چی خراپە چی خراپ نییە ژەمی نیوەڕۆ ئێوارەکە زۆر جار هەیە نەخۆشەکە ئەڵێ خواردنەکەم باشە پێی ئەڵێ جەدوەلەکەم سێ ڕۆژ بۆ بنووسە کە بینیت لە سێ ڕۆژەکە بینی مەجموعە خواردنێکی تیا ڕێژەی شەکری بەرز دەکات و بێ خۆی بزانێت. ئا بۆ منە یان fast food ەکان بەداخەوە ئەڵێ من لای نەخۆش بەداخەوە زۆر جار هەیە نەخۆش بریتە لەوەی کە خواردنێکی بەسیتم خواردێ لە ڕووی پارەکە و بەسیتە ئەڵێم چیم خواردووە ماست و برنجێکم خواردووە ئەمە ماست و نانێک لە ڕووی پارێکی کەمی تێچ بەڵام لە ڕووی شەکرەوە نابن نانەکە شەکرێکی زۆر بەرزەکاتەوە ئێمە بە پێچەوانە سنگی مریشک بخۆ بە تکەی سنگی مریشک بخۆ شەکرەکەت بەرز ناکاتەوە. سەوزەواتێکی لەگەڵا بێ ئەمە فەرقی هیچ مشکلەی نییە ئەمە پارەشی زۆر تێچ بەڵام لە ڕووی ئەوەوە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی تەندروستیەوە نابێت لەبەرئەوە گرنگە بزانین چ خواردنێک ئەخۆیت خواردن ئەوە نیە وەڵای من هیچم نەخواردم بەیانی هەڵەسم بەس نانێک و ماستێک ئەخۆم ئێ ئەو نانە نانێک و چایەک ئا نانێک و چایەک ئەو نانە مشکلەکە لە نانەکەیە ئەبێ نانەکە ئێستا یعنی بۆ منە کە لە متابعەی نەخۆش شەکرەی ڕۆژانە کەین نان لە هەموویان زیاتر شەکرە بەرز چاکەش هەر شەکری تیا بەکاریێت ئەمە بە دوو جار شەکری تیا لەبەرئەوە هۆشیاری تەندروستی دەربارەی ئەوی کام خواردنت شتێکی پێ توێ glycemic index کامیان ڕێژەی شەکری زۆرتر تیایە کاربۆهایدراتی زیاتر تیایە کامیان مامناوەندە کامیان کەمە کەمەکە زیاتر ئەتوانێ بیخوا مامناوەندەکە فترە فترە ئەتوانێ بیخوا زۆرەکە بە کەمی ئەیخوا ئەگەر بشیخوا ئەبێ بە ژەمێکی تر تەعویزی بکاتەوە کە کەمتر بخوا ئەم هۆشیاری تەندروستە زۆر گرنگە ئەمە وای لێ ئەکات بەردەوام شەکرەکەی کۆنترۆڵ بێ حەبی کەمتر پێویست بێ ماکەکانی تیا دەرنەکەوێ بۆ منە نەخۆشێ 20 ساڵە شەکرەی جۆری دووی هەیە تا ئێستا تەئسیری لە دڵی نەکردو تەئسیری لە چاوی نەکردو هۆکارەکەی چیە کەسەکە هۆشیارە ئەزانێ چی ئەکات ئەزانێ چی ناکات. بەڵێ دکتۆر هەر باسی خواردنمان کرد ئێستا بەشێکی زۆر لە خەڵک لە هاوڵاتیان ڕێجیمی keto ئەکەن کە من چەند جار لە social media ڤیدیۆکان ئەبینم کە دەوترێت ئێستا خواردنەکەم بە ڕێجیمی keto بەکارەهێنم زیاتر چەوریە خۆم کاربۆهیدراتەکان ناخۆم شەکر ناخۆم وازم لە عیلاج و حەپەکانی شەکرەم هێناوە. کەواتە وەکو خۆت ئەڵێی ئەمە غەڵەتە پێویست ئەکا لەگەڵ خواردنەکەشا ئەو عیلاجانەش شەکرەکە هەتا بە شێوەیەکی کەمیش بێ بەکار بهێندرێت. بە نسبەت keto یەکێکە لە ڕژیمەکان بۆ لاواز بوون بۆ کەسی ئاسایی زۆر ڕێگەیەکی باشە ئەگەر بێت و بەردەوام بێت بەڵام بۆ کەسێک کە نەخۆشی درێژخایەنی شەکرەی هەبێت یا زەختی هەبێت ئەمە ئەبێ لە ژێر چاودێری دوو پسپۆرا بێت پسپۆری خۆراکی خۆی زائیدن پسپۆری هەناویەکەی یان پسپۆری کە مختەسە بە حاڵەتەکەی لەبەرئەوەی بۆ هەموو کەسێک نابێت، کەسێک کە ماکەکانی شەکرەی هەیە ئەم جۆرەی بۆ نابێت، کەسێک کە گرفتی چەوری خوێنی هەیە بەو شێوەی بۆی نابێت، ئەبێت لەژێر چاودێریە بێت. هەدەف چیە لە keto؟ keto کە ئەوەیە. چەوری وەکو سەرچاوەیەکی سەرەکی بەکارێت بۆ وزە. بۆ وزە. لە جیاتی ئەوەی کاربۆهایدرێت 40% خۆی لە ڕۆژ. چەوریەکە بەکارێت. 40 بۆ شەستە بڵێن وزەی ڕۆژانە لە کاربۆهایدرێت ئەو ڕێژەیە کەم ئەکاتەوە بالمقابل لە چەوریەکە زیاد ئەکات ئەمە keto کەیە. بەڵام بۆ کەسێکی تر نابێت ئەم چەوری چەوری ئاژەڵەکە ئەڵێن ڕۆنی کوردی زۆر باشە بۆ keto بە هیچ شێوەیەک باش نیە تەنها بۆ keto باشە ئەویش لەژێر پزیشکی پسپۆری خۆراک بێت بە شەرتێک نەخۆشی درێژخایەن نەبێت کە نەخۆشی درێژخایەن نەبێت پرس بە پزیشکی پسپۆر ئەو ئەو بڕیاری بۆ ئەیات لەوانەیە بۆ ئەو نەبێت بۆ ئەو نەبێت لەبەر چی لەبەر ئەوەی چەوری تێرن چەوری تێر هەموو کەسێکیش کە چەوری هەبێت ئەوە بۆ ئەو ئێمە هەموو کاتێک وتومانە چەوری ناتێر باشە کە لە زەیتی زەیتونا هەیە ئەگەر نا چەوری تێر سەروچاوەی نەخۆشیەکانی سەرچاوەی نەخۆشیە چەوریەکانە لە لەشە لەبەرئەوە بە هیچ شێوەیەک ڕۆنی کوردی بەداخەوە یانی زۆر ئەم دیاردەیە بۆتە دیاردە کەسەکە بە نەحاڵی لە وەزعەکە تێگەیشتووە ئەڵێ کاکە تەلەفزیۆن ئەڵێ ڕۆنی کوردی زۆر باشە ڕۆنی کوردی بەس بۆ keto باشە ئەو keto ش لە پزیشکی پسپۆری خۆراک نەخۆشی تری نەبێت کەسەکە ئەنی ئامادەباشی تیابێن کەسەکە نەخۆشی دڵی هەبێ نەخۆشی شەکری هەبێ ناتوانێت لە خۆی keto بکە تەنها بە چاودێری و ڕێنمایی پزیشکی پسپۆری هەناوی و خۆراکی بەو شێوە ئەگەرنا ڕۆنی کوردی بە هەموو شێوەک چەوری تێرە خەراپە بۆ سەر لەش بە هیچ شێوەیەک تەشجیعی هیچ کەسێک ناکەین ڕۆنی کوردی بەکار تەنها ئەوەی کە زانست پێی گەیشتووە ڕۆنی چەوری ناتێرە چەوری ناتێر لە زەیتی زەیتونە هەیە چەوریەکانی تر کە لە بازاڕا هەن کە پێوترێت trans fatty acid یانی گۆڕانکاریەکی کیمیایی لە چەوریەکە ڕوویداوە بۆتە چەوری نیمچە تێر ئەمە لە ڕووی زانستیەوە داوا ئەکرێ ینی زۆر کەم بکرێتەوە لە خواردنەکە لەبەرئەوەی بە کوڵانێک یان بە شتێک ئەبێتە چەوری تێر. بەڵێ دکتۆر با جیاوازی بکەین لە نێوان دوو کەسە کەسێک کە شەکرەی نییە و کەسێک کە شەکرەی هەیە کاتێک کە پشکنینی چەوری دەکرێت بۆ کەسێک کە توشبووی شەکرەیە و کەسێکیش کە توشبووی شەکرە نییە ئایا هەر یەک پشکنینی چەوری بۆ دەکرێت یاخود جیاوازە؟ دەست خۆش ئەم پرسیارە بەڕاستی زۆر جار نەخۆشیەکەین نەخۆش بە غەڵەت تێگەیشتووە هۆکارەکەش چییە؟ کەسێک کە شەکرەی هەبێ ڕێژەی چەوریەکەی ئەبێ جیاواز بێ لەگەڵ کەسێک کە شەکرەی نییە بە نمونە ئێمە شتێکمان هەیە لە خوێنا پێ وترێ LDL LDL چەوری خەراپ پێ وترێ LDL لە کەسی ئاسایی مەفروزە لە 130 تێنەپەڕێ لە 130 تێنەپەڕێ ئەگەر 130 بۆ 160 یش بێ لەم بەینە بێت نە مەترسی تری نەبێ بۆ نەخۆشی بە دڵ بۆ منە زەختی نەبێ تەمەنی نەبێ شەکرەی نەبێ نەخۆشی دڵی توش نەبێ ئەمە ئەتوانین فەترەیەک سێ مانگێک خواردنەکەی ڕێکەین بڵێن ئەم خواردنە مەخۆ و وەرزش بکە بۆ ئەوەی چەوریەکەت دابەزێ بەڵام کەسی شەکرەی هەبێ نا کەسێک کە شەکرەی هەبێ ئەبێ ڕێژەکەی لە خوار سەودەوە بێت. ئەگەر سە بێ باشتر ئەگەر لە سە زیاتر تێپەڕی دەستەکەین بە چارەسەر بۆی ئەگەر کەسێک شەکرەی هەبێ و ماکی شەکرەی هەبێ یانی بۆ منە کەسەکە شەکرەی هەبێ و نەخۆشی دڵیشی توش بێ ئەمە کە گروپی مەترسیدارە ئەبێ LDL ەکەی لە حەفتایە بێ بەداخەوە کەسەکە ئەچێ لا کۆڵان یان لە شوێنێک تاقیکەی ئەیکا بە کەسەکەی پیشان دە وەڵا ئەڵێ چەورەکەت عەیبی نیە حەب بۆ ئەخۆی. بەداخەوە یەعنی حەبەکە ئەوەستێنێ دواتر کە توشی ماکی شەکر ماکی شەکرە توشی جەڵتە ئەبێ خۆ ناچێتەوە لای موختەبەرەکە یەتە لای پزیشکەکە یەتەوە لای پزیشکەکە بێگومان خۆی پەشیمان ئەبێتە لەبەرئەوە گرنگە کەسێک کە شەکرەی هەیە پشکنین و چاودێریەکانی لە ژێر کەسێکی پزیشکێکی پسپۆر بێ نەک پرس بەملاو بەولا بکات بەداخەوە کەسەکە شەکرەی هەیە ماکی شەکرەی هەیە چارەسەرەکان لە خۆی ئەوەستێنێ و چی بۆ وەڵا من فڵان دراوسێمە وتی کاکە من ئەو خواردنە ئەخۆم خواردنی کوردین زۆر باشن شەکرەکە ئەپەڕێنێ منیش چاو لەو ئەکات و چاو لەو ئەکات و خۆی ئەبێتە قوربانی بە هەمان شت لەبەرئەوە گرنگە کۆلیسترۆل لە کەسێک کە شەکرەی هەبێ وەکو کەسێک نییە کە لە کەسێک شەکرەی ڕێژەکە ئەبێ لە خوار 150 وە بێ. ئەگەر لە سەروی 150 بێت چارەسەر وەربگرێت. LDL ەکەی لە سا بێ باشە، لە سە زیاتر بوو چارەسەری ئەوێت. ئەگەر نەخۆشی دڵی توش بووبێ و شەکرەشی هەبێ LDL ەکەی ئەبێ لە 70 بێ. ئەگەر نەگەشت بە ئەم ڕێژە بێ چارەسەرەکەی زیا بکرێت. نابێ گوێ لە فڵان و فیسار بگرێ، ئەبێ گوێ لە پزیشکی پسپۆرێک کە چاودێری ئەکات. بێگومان. چەند بچینە صەیدەلیەکان، چەند بچینە نۆرینگەکان لە لاکۆڵانەکانە، بێگومان هەموومان هەر ئەچینەوە لای پزیشکەکان. بۆ هەموو نەخۆشیەک هەر بێگومان دەبێت لە ژێر چاودێری پزیشکەکانا بن. دکتۆر باس لە بەکارهێنانی دەرزی ئەنسۆلین بکەین. دەمەوێت بپرسم بەکارهێنانی دەرزی ئەنسۆلین کاتێک کەسێک کە بەکاری دەهێنێت گورچی دەبێتە هۆی وەستانی گورچیلەکان یاخود دەبێتە هۆی مەترسیەک بۆ ئەو کەسە کە بەکاری ئەهێنێت ببێتە هۆی مردنی؟ بەداخەوە ئەنسۆلین ترسێکی زۆری دروست کردوە لەناو خەڵک، ترسەکە بۆتە کولتور یانی کەس نییە گەنجە بەتەمەنە پیرە هەمووی ئەڵێ ئینسۆلینەکەم ناوێت. بەڵام لە ڕووی زانستیەوە وانیە لە ڕووی زانستیەوە هەدەف لە شەکرە چیە چارەسەری شەکرەیە خۆپاراستنە لە ماکەکانی شەکرە یعنی تۆ شەکرە چارەسەرەکەی ماکەکانی شەکرەش چارەسەرەکەی لەبەرەوە تۆ کە کەسێک پشکنینی بۆکەی سەرەتا اعتماد دەکەیتە سەر پشکنینی سێ مانگەی شەکرە پێی وترێ A1C ئەبێ A1C ەکە لە کۆنترۆڵا بێ ئەگەر لە کۆنترۆڵ نابوو حەبی بۆ نووسیت بە یەک حەب بە دوو حەب چارەسەر نەبوو ئینسۆلینی بۆ بەکارن پێی وترێ add on یانی بۆی زیا ئەکەی بە شێوەی کاتی تا ڕێژەکەی ڕێکەبێتەوە بۆی ئەوەستێنی بۆ منە سێ مانگ حاڵی لەگەڵەکەی ئەیوەستێنی ئەمە لە سەرەتا یانی لە ڕووی زانستی و سەلمێنراوە لە سەرەتا شەکرە تا چۆن کۆنترۆڵ کەی باشترە ماکەکان کەمتر ڕۆیات بێگومان. ئا لەبەرئەوە کە تۆ بە حەب چارەسەرت نەکرد بۆ منە life style ەکەت هەر دانیشتنە خواردنەکەت هەر نەگۆڕیوە سترێسەکەت هەر هەیە ئێ حەبشی تێ کۆنترۆڵ نابێ ئێ خۆ بە دوعا چارەسەر نابێ ڕاستە دوعا ئیسفادەی هەیە بەڵام ئەبێ دەرزێکەشی لەگەڵ بەکان تا کۆنترۆڵێ کە کۆنترۆڵ بوو بەرگریەکە سێ مانگەی شەکرە دابەزی ئەو کاتە دەرزێکە ئەوەستێنیت ئەمە لە سەرەتا بەڵام بە تێپەڕبوونی کات لە ڕووی زانستیەوە ئەر کەسێک شەکری جۆری دووی هەبێ دوای حەوت ساڵ بۆ هەشت ساڵ ئەگەر شەکرەکەی کۆنترۆڵ نەبوو بوو پێشتر پێویستی بە ئینسۆلین ئەبێ وەکو چارەسەری تەواوکەر لەگەڵ حەبەکانی. بەڵام ئەگەر شەکرەکە هەر لە بیدایەتەوە کۆنترۆڵ نەبێ بە تەئکید لە خوار دە ساڵەوە ئەبێ شەکر ئینسۆلین وەکو چارەسەرێکی سەرەکی بەکار بێ لە شەکرەکەی. ئەگەر بەکاری نەینین چی ڕوئەدات؟ ئێمە شتێکمان هەیە پێترێ insulinopenia یەعنی ئینسۆلین لە لەشیا نەماوە ئێمە دوو جارە چارەسەرمان هەیە کە لە شەکرە بەکارێ چارەسەرێکیان ئیش لەسەر شانەکانی پەلەکانەکە ئەم بەرگریەی شانە دژی ئینسۆلین کەمەکاتە وای لێکات سوود لەو ئینسۆلینە بینێ کە خۆی هەیەتی. جۆرێکی ترمان هەیە پێترێ insulin secretagogue یەعنی چی ئەکات؟ یەعنی ئیش لەسەر پەنکریاس ئەکا بۆ ئەوەی ئینسۆلینی زیاتر دەربا کۆنترۆڵی ئەم شەک بەرزبوونەوەی شەکرە بکا لە خوێن. کەواتە هەردووکمان هەیە. تۆ ڕۆژانە حەبی ئەیتێ زەختی لێ ئەکەی ئینسۆلین دەربا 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 بە تێپەڕبوونی کات ئەم ئینسۆلینە نامێنێ. پێویستی بە ئینسۆلینی دەرەکی ئەبێت بۆ ئەوەی کۆنترۆڵی شەکرە بکات. ئەبێ نەخۆش لەمە تێبگات، بەڵام ئامادە نییە لە قسەکەی تۆ تێبگات، ئامادەیە لە قسەی فڵان کەس تێبگات کە ئینسۆلینی بەکارهێنا گورچیلەی وەستا. خۆی دیاردەکە وا نییە. دیاردەکە چییە؟ ئەم کەسەی دراوسێیان کە ئەڵێ گورچیلەکەی وەستاوە، دە ساڵە شەکرەی هەیە، شەکرەکەی کۆنترۆڵ نییە، لە زۆر پێویستی بە ئینسۆلینە خۆی بەکاری ناینێ، کە تەواو تەسلیمی واقعەکە بە گورچیلەکەی بەر وەستان ئەچێ ئینجا ئینسۆلینەکە بەکارێنێ. بێگومان جیاوازە بە ئەو دوانەیان ڕەبت کردووە، ئەگەر نا کۆنترۆڵ کردنی شەکرە ئەتپارێزێ لە ماکەکانی شەکرە، کە یەکێک لەوانە گورچیلەیە، کە یەکێک لەوانە جەڵتەی دڵە، لەوانەیە جەڵتەی مردنە، مردنی کوتوپڕە، هەموو لەمانە ئەتپارێزێ. بەڵام نەخۆشەکە ئامادە نیە. مشکلە چیە لە شەکرە؟ مشکلە لەوەیە شەکرە نیشانەی کەمە، نیشانەی گشتی هەیە. وەکو ئەوە نیە چاوەکە بڵێن وەکو بەردەکە نیە هاوار بکات دکتۆر تخوا عیلاجێکم بەرێ با نەجاتم بێ. ئەوە نیە. شەکرە بێدەنگە. ئا پێی وترێ ژەهری سپی. یەعنی نیشانەی خۆی، گرفتەکانی خۆی، ماکەکانی خۆی بەجێ ئەڵێ، کاتێک نەخۆشەکە تەسلیم تەبێ پێی وترێت tertiary prevention. یانی نەخۆشیەکە ڕووی یاوە ماکی نەخۆشیەکان ڕووی یا تۆ بەس ئەی پارێزی لەوەی کە نەمرێ. بەڵێ. یانی نایگەڕێنێتەوە کەسێکی ئاسایی. زۆر باشە دکتۆر لە هۆکارەکانە باسی خەفەتمان نەکرد خەفەت هۆکارە بۆ توشبوون بە شەکرە کەسێک کە زۆر خەم و خەفەتی هەیە یاخود زۆر بە شتەکانی چواردەوری خەفە دەخوات تا چەند ئەم کەسە زیاتر زیاتر لە پێشە لە کەسێکی تر بۆ توشبوون بە شەکرە. سەرەتا بڵێن سەرەتای بدایەتەکان ئەمانە وت خەفەت هۆکاری کەمترە ترس هۆک یەنی زیاتر قەلەق هەر ئا دەوترێ بۆ زەخت ئا قەلەق کەمترە دوای بەڵام بەرزبوونەوەی ئێستا زەخت. دەرکەوت لە توێژینەوەی زۆر گەورە دەرکەوتووە کەوا نۆ هۆکارمان هەیە بۆ تووشبوون بە نەخۆشیەکانی دڵ بەڵێ. یەکێک لەم نۆ هۆکارە بریتیە لە سترێس و قەلەقی و خەمۆکی لە هەموو نەخۆشیەکان بۆ من ئەو کەسانەی. بە تایبەت لە شەکرە لە ڕووی فەسلەجەوە لە ڕووی ئیشکردنەوە ئەو کەسانەی کە سترێسیان هەیە کە خەمۆکیان هەیە هۆرمۆنێک لە لەشیان دەرەدرێت کە پێچەوانەی هۆرمۆنی ئینسۆلین ئیشەکات. ئەمە وای لێکات دەرمانی ئینسۆلینەکە یان دەرمانی شەکرەکەی زیاتر بکات ئنجا شەکرەکەی کۆنترۆڵ بێت. لەبەرئەوە بە دڵنیاییەوە سترێس و خەمۆکی دەوریان زۆرە لە شەکرە لە غێر شەکرەش بۆ منە لە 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 زەختە لە لە چەوری خوێنە لە نەخۆشیەکانی دڵە لە هەموو ئەمانە دەوریان هەیە بۆیە زۆر گرنگە لە کەسێک نەخۆشی شەکرەی هەیە ئەبێ ئەم ستایلەی ژیانی بگۆڕێ بۆ منە سترێسە بێ سترێسەکەی بە شێوەیەک لە شێوەکانی تر چارەسەری بکە بە ڕۆشتنە بە تێکەڵاو بوونە بە هەر بابەت جار هەیە پێویستی بە چارەسەرە فەترێک لە لای پزیشکێکی دەروونی بۆ ئەوی شەکرەکەی کۆنترۆڵ بێت لەبەرئەوەی سترێسی بەردەوام خەمۆکی بەردەوام کۆرتیزۆڵ لە لەشا زیاکە ئەم کۆرتیزۆڵە پێچەوانەی ئینسۆلین ئیشەکە ئینسۆلین کەمەکاتەوە لەبەرئەوە پێچەوانەی شەکرە شەکر ینی شەکرەکەی کۆنترۆڵ نابێت لەبەرئەوە لە هەموو قۆناغەکان لە قۆناغەکان گرنگە ئێستا زانست گەیشتە ئەم ئەم ڕاستیەکەوە هەر کەسێک نەخۆشی درێژخایەنی هەبێ لە هەموو سەردانەکان یەکێک لەو پرسیارانە کە لێکەیت لایەنی دەروونیە لەبەرئەوەی لە کەسەکە هەم بەهۆی کە نەخۆشەکەی درێژخانە ئەبێ هەم ڕۆژێک هەڵەسێ ئەم حەبە ئەخوا ئەبێ ئاگای لەبەردەوام لە خۆیا بێت ئەمە ڕاستیەکەی کەسەکە بە تێپەڕبوون کات بێزارە بێت یان بەردەوام کەسێ لە ماڵەوە ئەو بخۆ ئەو مەخۆ ئەو بخۆ ئەو مەخۆ ئەوە باشە بۆ تۆ ئەو باش نییە ئەمە جۆرێک لە جۆرەکان لایەنی دەروونی تێکەیات لەبەرئەوە یەکێ لەو پرسیارانەی کە ئەیکەیت لە لایەنی دەروونی تێکە بۆ منە لایەنی دەروونی تووشی خەمۆکی بێت بۆ منە جار هەیە کەسەکە تەواو ئامادەی ئەڵێ کاکە من حەبی تر ناخۆم بێزار بووم لە حەب خواردن ئیتر چیم لێت با لێم بێت ئیتر ئەبێ ئەم بەردەوام ئەم پرسیارانەی لێ بکەین لەبەرئەوەی کاریگەریان هەیە هەم نەخۆشیەکە خودی خۆی خەمۆکی بۆ دروست دەکا هەم ئەو ژیانی کە تیایەتی سترێس و خەمۆکی تیایە ئەبێ بەردەوام پرسیاری لێ بکەیت ئەگەر بەهۆی ژیان و ئەوە بێ چواردەورەکەی ئیتر ئەمە گرنگە بۆ نەخۆشی شەکرە لەبەرئەوەی نەخۆشیەکی درێژخایەن. دکتۆر دەمەوێت کۆتا پرسیار بکەم بە شێوەیەکی کورت جوابم بەیتەوە بەکارهێنانی چارەسەرە سروشتیەکان بۆ کەسێک کە توشبووی شەکرەیە تا چەند گرنگە؟ کەسێک کە توشبووی شەکرەیە تەنها پێویستە حەپە ئەو حەپانە بەکاربێنێ کە لەلایەن پزیشکەکانەوە بۆی دادەندرێت یاخود چارەسەری سروشتیش ئەو دەرمانە سروشتیانەش لەگەڵیا بەکاربێت یاخود بە شێوەیەکی تر بەکاری بهێنێت دەبێتە هۆی چارەسەر. خۆی چارەسەری سروشتی وەکو فاڵچیەکە وایە. یانی تۆ لە لە لەم دەرمانەی کە زانست پێی گەیشتووە ڕا ئەکەیت ئەچیت دەرمانێکی لا کۆڵان کە تێکەڵێکێک گرتوویەتیەوە نە ئەکەوێتە ژێر quality control ئەم دیاردەیە لێرە نییە لە هەموو جیهانا هەیە نە ئەکەوێتە ژێر quality control ەوە نە ئەزانی پێکهاتەی کیمیاکەی چەنە نە ئەزانی ژەهراوی بوونی چەنە نە ئەزانی چەند چی تیایە چی تیا نییە بەداخەوە ئەم فێڵە لە نەخۆشەکەن ئەڵێن ئەم دەرمانە لە ناوبەری شەکرەیە سەیری قوتوەکەی ئەکەیت پێکهاتەیەکە بەس نوسراوە دەرمانی کاریگەر هیچ تیا نیە نە پێکهاتەی تیا نە ئەزانی چیە رێک وەکو سحرێک وایە لە نەخۆشەکەی ئەکەن ئیتر خۆ بەس خوا ئەزانی چی تیایە بەداخەوە ئەو کەسە ئەمە بەکارێنێت فەترێک شەکرەکەی دائەبەزێت لەوانەیە هەر دەرمانی شەکرەی تێکرابێت بەڵام خۆ بەچی ئەزانی نەخۆش لەژێر quality control ا نییە ئەم دیاردەیە زۆر ڕوادات لە مەسەلەی کێش دابەزینی کێشە لە مەسەلەی نازانم هەم بابەتەکان ئەم پێکهاتە کیمیا لەبەر ئەوە بە هیچ شێوەیەک ئێمە تەشجیعی کەس ناکەین چارەسەری کیمیایی بە چارەسەری سروشتی چارەسەری سروشتی دەوێت لە خواردنی ڕۆژانەت پێویست بۆ ناکە بچی دەرمانێک نازان فلان شتە هەر شتێک کە سروشت پێی گەشت ینی دەرمانی ئەو پێی گەشت لە خواردنەکانی خۆتە کە تەندروستە ئەی خۆیت سەوزە میوەی خۆت ڕێکەخەیتەوە، خواردنە ژەمە سەرەکیەکان ڕێکخەیتەوە، ئەو باشترین چارەسەری سروشتیە. هەنێ جاریش هەیە هەنێ شەریکەی جیهانی موعتەبەرن، ڕێگە پێدراون، مادەی کیمیاییش دروست دەکەن، چارەسەری سروشتیش دروست دەکەن، بۆ منە پێکهاتەی بۆ منە بە نمونە دارچین، دارچین بۆ شەکرە ئیسفادەی هەیە، ڕێژەکەی دیاری کردووە، بە جورعە بۆی حازر کردووی، ئەتوانی ئەگەر ئەم گولاجەش نەخۆیت بە شێوەی سروشتی بیخۆیت. بۆ منە لە مەسەلەی بەردی گورچیلە، پۆتاسیۆم پێکهاتەیەکی گرنگە ئەگەر حەب مادە کیمیایەکانیش نەخۆیت توانی سەوزەکان بە عام بخۆیت کەرەوز و کەور و ئەم بابەتانە بخۆیت کە پۆتاسیۆمێکی زۆری تیا ئەمە بەرچاو ڕوونیەکی پزیشکی هەیە یانی ئەمە لە تاریکایی نییە ئەمە شتێکە ئەتوانین بیبن بۆ منە لە مەسەلەی پرۆستاتە کولەکەی زەرد ناوکەکەی ئیسفادەی هەیە لەوە پێویست ناکات تۆ بڵێی ئەمە هیچ ئەساسێکی نییە ئەمە پێکهاتەیە و بە شێوەیەکی زانستی شەریکە دەرمانیەکان دروستیان کردو هێنانتە بازار بەڵام پێکاتێک کە تێکەڵێکە بۆتە نووسێ وەڵا. ئەمە هەز ئەم بەداخەوە ئەمڕۆکە بە social media بە ئاسانی خەڵک هەڵەخەڵەتێندرێ ئەگەر خۆت وریا نەبیت ئەبیتە بەشێک لە هەڵخەڵەتاندنەکە. ئەو فەترەیەک ئەوە بوو وتیان فرەکتۆز شەکرە بەرز ناکات و شەکرە دائەبەزێنێ، فرەکتۆزیش هەر شەکرەیە جۆرێ لە جۆرەکان لەش لە پشکنینی ڕۆژانە دەرناکەوێت تر بەم شانە ئەنوێ خەڵک هەڵخەڵەتێن ئەوە گرنگە نەخۆشەکە ئەوە بزانێت لە کۆتایی خۆی ئەبێتە قوربانی نە ئەو کەسەی کە دەرمانەکەی پێ ئەفرۆشێ نە ئەو موختەبەرەی کە فێڵی لێ ئەکا نە ئەم لاکۆڵانەی کە فێڵی لێ ئەکا خۆی ئەبێتە قوربانی لەبەرئەوە گرنگە تەندروستی خۆت هۆشیاری تەندروستی خۆت بزانی. زۆر سپاس دکتۆر گیان. زۆر سپاس بۆ دکتۆر سوار عەلی مەولود پزیشکی پسپۆڕی هەناوی. دکتۆر گیان زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس. ئەزیزانم بەم شێوەیەش پڕۆگرامی ئەمجارەمان پێشکەش کردن. هیوا ئەخوازم پڕۆگرامی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئەزیز بێت و هەمووتان تەندروست بن. خواتان لەگەڵ.